لە کاتێکدا زیاتر لە مانگێکە یەکێتی و پارتی لەسەر پۆستی پارێزگاری کەرکووک ڕێککەوتون، بەڵام تا ئێستا هیچ هەنگاوێکیان بۆ دانانی پارێزگار نەناوە. لەلایەن لیستی برایەتیەوە واتە کاندیدی لیستی برایەتیە بۆ بوونی بە پارێزگاری کەرکووک. کورد لە ئەنجومەنی پارێزگای کەرکووک زۆرینەیە و دەتوانێت بە یەک کۆبوونەوە پارێزگار دابنێت، بەڵام تا ئێستا ئەنجومەنیش نەجوڵاوە. بەڵام مەبەستیانە داینانن مەبەستەکەیشانەوەیە داوای هەندێک پۆستیان کردووە لە کەرکووک پارتی کە پۆستی خۆیان نەبووە بۆ یەکێتیە و پۆستانە واز بێنێبی دابووان هەندێشتیشێ لەگەڕ ڕاکان وانە ڕێکەوتن هەیە بڵێن سنەکان و پارتی دیموکراتی کوردستان پێش 2 ساڵ زیاترێ بێت لەگەڵ سنەکانە ڕێکەوتنیانەیە بۆ کەرکووک بە سەراحەتی شەندێکیان مەکتەب سیاسیەکانی پارتی وتیان ئێمە ڕاکانمان پێ باشترە جارێ مەبەستەکەیشیانەوەی هەتا هەڵبژاردننی داهاتوو بێت بۆی لەو هەڵبژاردنە زەختی لە یەکێتی بکەنە گەر یەکێتی ڕێکەوتنیەکی 50-50 من پێم وایە پەنابەرن بۆ عەرەب و تورکمان. عەرەب و تورکمان بەتوندی دژی ڕێکەوتنی یەکێتی و پارتی بۆ دانانی پارێزگار وەستانەوە. کوردیش دوای هەڵوێستەکەی ئەوان جۆرێک لە بێدەنگی هەڵبژاردووە. بیرروڕامان سەبارەت بە پارێزگار بەڕاستی بەرکەوتی هەڵبژاردن هەیە و ئەوە ڕاستیەکە و دەبێت باوەڕمان پێی هەبێت، بەڵام دەبێت بەر لەوەی ڕێکەوتنی سیاسی هەبێت لە نێوان پێکاتەکاندا. پارێزگار ناتوانێت پارێزگاری بکات ئەگەر ڕەزامەندی نەبێت لە نێوان لایەنەکاندا کە بێ پارێزگاری کەرکووک. بۆەوەی ئەم شارەش بە ئاشتیانە بژی. لەگەڵ ناڕازیبوونی عەرەب و تورکماندا کەمال کەرکووکی سەرۆکی ئەنجومەنی سەرکردایەتی کەرکووکی پارتیش بە دەنگی ئەمریکای و دۆخی ئێستای کەرکووک بۆ هەڵبژاردننی پارێزگار گونجاو نییە. ئەم جۆرە لێدوانانەی بەرپرسانی پارتی جۆرێک لە گومان و نیگەرانی لای هەندێک بەرپرسی یەکێتی دروست کردووە کە پارتی ڕێکەوتنی لەگەڵ عەرەب و تورکمان هەبێت، بەڵام عەرەب ڕەتی دەکاتەوە. هیچ ڕێکەوتنێک نییە بەو شێوەیە. ڕێکەوتن لەگەڵ یەکێتی و پارتی حکوومەتی فیدرالیدا هەیە دەربارەی چارەسەرکردنی دۆسیی کەرکووک. هەندێک زانیاری نافەرمی بڵاو کراونەتەوە گوایە بەغدا یەکێتی و پارتی ڕازی کردووە دەست لە پۆستی پارێزگار تا هەڵبژاردننی داهاتووی ئەنجومەنی پارێزگاکان هەڵبگرن، بەڵام تا ئێستا یەکێتی و پارتی بە فەرمی ئەم زانیاریانیان پشتڕاست نەکردوێتەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، کەرکووک.